ئێرە گردی سەیوانە کە دوا منزڵگەی شوعلا علی ژنە شۆڕژێری لێیە. ساڵێک بەر لە ئێستا بەهۆی نەخۆشی دڵەوە دوای 62 ساڵ تەمەن گیانی لەدەستدا و لە گردی سەیوان لە نێوان برا و باوک و دایکی بە خاک سپێردرا. ماڵی ئەمە لە خێزانێکی شۆڕژێر گەورە بوو، بەدە لە شۆڕژێرەکە ماڵی ئەمە منبەعی ڕۆشنبیری بوو. باوکم یەکێ بوو لە سەرکردەکانی حیزبی شیوعی، هەموو ماڵەکەمان کتێ بوو، تربێتێکی زۆر جواندرا بووین. بەدەر لەوە شۆڵەخان خۆی کەسایەتیەکی زۆر هادی و لەسەر خۆ بوو، هەمیشە بزە لەسەر لێوی بوو، زۆر ئازا بوو لە ڕوبەڕووبوونەوەی کێشە و مەشاکیلەکانە، قەت بە تووڕەبوونی نەدەبینی. یەک کەس بوو هەمیشە لە خەمی خەڵکا بوو، بڕوات بێت داکۆکی کەری سەرسەخت بوو لە پێناوی بەدیهێنانی دەستکەوتی خەڵکی فەقیر و هەژار، بەڵام ئەوەی کە زۆر گرنگ بوو خۆی هیچی ناویست بۆ خۆی. شۆڵەخان من پێم وایە ئەساسێکی زۆر پاک و پختەی هەبوو، لەبەرەوەی کە لە خێزانێکی شیوعی و خێزانێکی ماڵی باپیرانی کورد پەروەر دروست بوو بوو، هەر ئەو سفاتەی کە لەوێ وەریگرتو بوو بووە هەوێن بۆ ئەوەی کە بێتە خێزانی کاک نوشیروان و بەتەیکی دەقا و دەق تەواوکەری کاک نوشوان بوو. هاوڕیانی خوارێ خۆشبوو شوعلا خان باز لەوە دەکەن خاتونێکی سەنگین و سالار، ژنێک خۆڕاگر و شۆڕژێر. ئەوان دەڵێن شوعلا خان ئەگەرچی ژنی سەرکردەی ڕەوانشاد کاک نوشیروان بوو، بەڵام هەرگیز وانە دەبینرا کە ژنی سەرکردەیەکە و سادە بوو وەک هەرا وڵاتیەکی تر. لە ڕاستی ئەمە ساڵانێک بەیەکەوە بووین، جگە لەوەی خزمیش بووین، هاوڕی نزیکیش بووین، لە ژێر تۆپ و تەیارە و ناپاڵم و ئەو وەزع ناخۆشانەی بەسەرمانە هاتووە. شوعلا خان بەڕاستی جگە لەوە ژنێکی بە ئەدە بوو، سادە و ساکار بوو، ژنێکی خۆڕاگریش بوو. لە مناڵیەوە بە حکمی ئەوەی کە باوکی شوعلا خان لەگەڵ باوکمە هاوخەبات بوون، ناوبانگی ئەو خێزانە و خەبات و قوربانیانی ئەوان مەزانی کە دوو برای شەهید بوو، ئەم خێزانە لە گرتنا، لە زیندانی کردنا، لە ڕاوەدوونانە، لە هەموو شتێکا بەشدار بوون. شوعلا علی سەعید لە ساڵی 1955 لە سێمانی لەدایک بووە، کۆلێژی ئابووری بەشی کارگەری لە زانکۆی سێمانی تەواو کردووە و لە ساڵی 1977 پەیوەندی بە ڕێخستنەکانی کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستانەوە کردووە. ساڵی 1982 هاوسەرگیری لەگەڵ سەرکردەی ڕەوانشاد نەوشیروان مستەفا کردووە و خەباتی شاری گواستەوە بۆ شاخ و لە شاخیش خۆنەویستانە خەباتی کردووە. شوعلا خان خاوەنی سێ منداڵە بەناوەکانی نما و چیا و چرا. لە ساڵی 1989 تووشی ڕووداوێکی هاتووچۆ دەبێت و ڕێخستنەکانی ئەو سایەکێتی نیشتیمانی کوردستان هاوکارێکی باشی دەکەن تا لە مردن ڕزگاری بکەن. لە هەمان ساڵدا دەچێتە دەروی وڵات. لە دروستکردنی بزوتنەوەی گۆرانیش هاوکار و پشتیوانی ڕەوانشاد نەوشیروان مستەفا بووە و لە 17/3/2017 بەهۆی نەخۆشیەوە لە سێمانی گیانی پاشی لەدەستدا و لە گردی سەیوان بە خاک سپێدرا. عەبدوڕەحمان ئەبوبەکر، KNN سلێمانی.